Hello, Kun Başın. Hazır ki Roman Lahim Perkum istiyatçı gleysini kakota muhazırı Doktor Yalızı ve muhazırı ki Lamyan Hasantırı. Xoy bas yak en gleysin. En gleysin leki ödür sakin de seşuyena hom. Zor asanım. O da gleysin sudisi bu seyhvenin. Bu dürüstkin tiyim. Dua duş, dürüstkin duş. Xoy bu dürüstkin çoğuş bakayım. Bazı abduane akhin akhin, abduane akhin himu kriyatin. فباز اکنون چون نیم درسته کنیم و چون کریاتین درسته کنیم تا. الان سری گلایسین از the simplest amino acid. لامو امینو اسید کان سیمپل تر و آسان تر چیه گلایسینا. اگه سری که کاملا کربوسید کاملا نیتروژن آرکی سیگم یا هیدروژن یا آسان ترین دانه اند. و اگه سری که گلایسین نان استنشالم و هر وقت گلوکوژنیکا. فعالیتی نونسینشیل و هروا گلوکوژنیکم نرانده فا گلیسین چون درسته که گلیسین از فرمد فروم یا نوتا سیرین یا ثریونین یا گلیسین سینتیسیز ریاکشن یا نوتا لصفرات درسته که فا سیرین چیه بیتا کربونی سیرین سینیش خوی چیه سیرین آتا خوش عینن امینو سیرین نونسینشیل تمام اطوان لسیرین ها درسته که سیرین پکاتا که چونه آوه کربوکسیل نیتروژین و هر وام مثیلیک تمام آرکی مثیلیک و هویا چیکم فی مدین سیکین هم وار لادم ابد ازی یک یه چیکم نیت ولی ره رای قبیت گلایسین تا ف تی بی نیگن زایتر نم خوب اگه دست بکین اما سیا کاملا کربوکسیل ام سی ام کربونا محیط کربوکسیل یک کم کربون پیلن سی الفا اما پیلن سی بیتا سیم کربون انت گاما آرن ف زایتر لسیا لب بیتا اینه کلابین بیتای سیرینکا او تالی بیتای کربونی سیرینکا چیکن چالاکنن چالاکنن into the one carbon pool اکنن فردین درو کهی باید للان که و علاق دریم کربونا خوی که مثیله نمو گروپ مثیله للان تیر رایدو فولیکو تیر رایدو فولیکا سیدو للان ویتیم بینو و ده الفا کربون و الفا کربونا که ایسا ما الفا کربونی هنیه سیرین ابدا سی بیکامز ده الفا کربونی گلیسین ابدا الفا کربونی گلیسین اما یکم دانم فایتر لیرو تا دیاره سیرین اگه سیری که تیر رایدو فولی دیت سی با گروپی مثیل که بات که گروپی مثیل که بات ما یو تی گلیسین بوچی انزیم یکا و کلسر نسرا سیرین هایدروکسی مثیل ترانسفیز دون سی مانه ثیرونین مانه by the activity of threonine aldolase اما نویچه انزیم اکی ده threonine aldolase فا threonine منه اینن اگه سیری که threonine چیه آوه هم فا پیویستا هم زرین چی ببین اما همی لادین اوی کشین کرو فا چون لادین او threonine هم نین چیه که بای انزیم کنه threonine aldolase هم چیه که الی رو براوش ده بشکم که دوش که بیت او کوه و تن دو بیت دوش گلیسین و رو اتی اسیتو آلدیهایت اما اسیتو آلدیهایت که تو دو کاربونه و اوی ما اتو جر عینن چیه هم وکوی خون باز مانگه گلیسینه و سیم دانه هن اوی چیه گلیسین وره خود سی او تو انشتری بینه بی که قدی ور و کاربون یونیت یک ابیت اتی ابیت گلیسین ایفا خوش ایراوه هم اموتمن گلیسین آتام لطی پکاتو کاملا کی نیتروژن آتام اوه نامن هر واتی کاملا کی کربوکسیل اوه نامن COO و هر واتیش کربونیک بلده ناراستی آتام فیتر و هیدروژینانش اینن هم تا او گلیسی من درست کلا صفر فا سپیشل میتابولیک فانکشن او گلیسین بلین فانکشنی گلیسین چی هم میتابولیک اکانی چی پی درست اگین هیم کریاتین و هر وادی کریاتین یعنی کریاتین که نه کریاتین فسفات و کریاتین فسفات چون که نه کریاتین اتوان و هر واسیه میشه همچی پیوری نیوکلوتاید و گلوتاثیون هر آن دنبال ناکی بزن چون که شاهی لسر نیوم پیز نگه که ما پیوری نیوکلوتاید که لکچر چواری دکتر لناهای اون گلوتاثیونی شناینن لگلایسیون درسته بتو ایت پیز نگه باز ناکی لبرگم فصل اینی درست کنی هیم چون درسته کن الیسیره هیم از دریویتیف آف ده پورفرین الی هیم لکسی و هاتو این بابنین شیوه کلیسی پورفرین باشه پورفرین خویسی هم پورفرین آر سایکلیک کمپاوند الی کمپاوند اکی
بازنەیە فۆنیت بای فیوژن لە چیوە فۆرمۆ لە چیوە دروستبووە لە یەکگرتنی چوار پایرۆڵۆ چوار پایرۆڵ رینگ لینکیت بای مەتیلین سی ئێش برج ئەلێ ئەگەر سێری کە ئێستا ئەمە خۆی هینە ئەمە هیمە بەزی مە حەقمانیە ئەلێ چی پۆرفرینچیە چوار ئەڵقام چوار ئەڵقی چی پایرۆڵ ئەو چوار ئەڵقە بەچی بەستراون بە مەثیل گروپێک ئەوم بابێ مەثیل گروپەکە مەثیل گروپەکە مەثیل گروپەکە مەثیل گروپەکە بازنەیەکی ئەندروسکرۆ سایکڵێک ئەندروسکرۆ ئەو پێنێ چی پۆرفرین پۆرفرین لە چی پێکهاتووە لە فیوژنی چوار پایرۆڵ رینگ و خۆشی هیم لە چی پێکهاتە پۆرفرینە تەقریبەن شێوێک لە پۆرفرین بە مەثیلینیشەوە چیە بە بێکەوە بەستراون زاڵێ سێلێ دە مەیجۆر سایت ئۆف هیم بایۆسینتیسیس ئار ئین دە لیڤەر ئەڵێ مێجۆر سایتەکەی دروستکردنی هیم لەکوێ ڕۆدا لە لیڤەرە ڕۆدا وەش سینتەزایزیت ئە نەمبەر ئۆف هیم پرۆتینز ئەڵێ کە ژمارەیەکی بابنی هیم پرۆتین دروست دەکات وان دا ئێرترۆسایت پرۆدیوسینگ سێڵ ئۆف دە بۆن مارۆ ئەلێ هەروە ئێرترۆسایت ئەو خۆڕەکە سوورانی کە لە بۆن مارۆ دروست دەبن ویش ئار ئاکتیڤ ئین هێموگلۆبین سینتێز ئەلێ کە باز ئەوەکە بە شلێکی ئامەمانە هەمووی لە حەزرەکان دکتۆر محەممەد ئەعزەم ناوی خوێندبانە شتی ئەلێ هیمۆگلۆبین لە چی سوورەبینێ لە ئێرترۆسایت لە ناو ئێرترۆسایت ئەوێتە بۆ گواستنەوەوانە و سیۆتۆمانە فەیتە هیم کۆی گلۆبین ئەبێتە چی هیمۆگلۆبین هیمۆگلۆبینیش لە خۆڕەکە سوورەکان ئەوانە لە دروستکردنی هیمە بۆچی پێویستە بۆ دروستکردنی هیمۆگلۆبین The initial reaction and the last three steps are my gringa. The initial reaction or reaction need a speak, a cam reaction. What do I see? Say reaction kotai, say reaction yachi, last three steps in the formation of porphyrins occur in mitochondria. Oh, a cam reaction, same reaction, bodus in porphyrin, the queroda mitochondria. Uma baki reaction, kaintikil, luna bene, the queroda cytosol. فاو گرینگ او تا گسیدی کی سیگم اما یکم یکم هنگ او کس دین باس گرینگ لای سین سوس نه کون زمی یک گرین ابی دزی ابی تاما ابی تمام ابی تاما یکم هنگ او تا سی ل میتوکوندری اما نه سایتوسول سایتوسول دو هوا ک کوپرو پورفرینوجی مندس کوت ان کوپرو پرونوفرینجین سیم سی گا دیت نه میتوکوندری کات نه میتوکوندری ان ز الی رو کابتا پروتو پورفرینوجین ل میتوکوندری و اما شان که بیت پروتو فور پورفرین این لامات کنه پروتو پورفرینش که بیت هیم لامات کنه فکواتا یکم هنگاو اینیشال ریاکشن و رو هاتی ام هنگاو و ام هنگاو و ام هنگاو لکیوردن لامات کنه فو باس و کم و ما با خیلی سه اون زاست دین سه چیکی مشکلی هم باس درست کنی که این چون درست بود چی منه گلیسی منه تمام خوی اما موسوعه کما چی گلیسینه فا ام امینوسید امانه گلیسین لگل چی یک اگره سکسنیل کنزم سکسنیل کنزم گلیسین بین یکی پیب گره بوی سنزیمه که ALA سنتیزیز یعنی امینو لیوولینیک اسید امینو لیوولینیک اسید الا سنتیزیز ام الا سنتیزیز ام دوانه بانه کندنس که یک اگرین سیوتو که اندرسی لگل کنزم که بیتا چی بیتا 5 امینو لیوولینیک اسید ئەم پێکاتێ مان دەستکەوت ئەڵێ ئەم بابنین ئەنزیمە لەلایەن کێوە ئینهیبیشن نەکرێت بە بڵێن ئەلێ بەسە هیژمەکە کە دوێژ لێی خوێنن لەلایەن هیمینەوە هیمین چییە هیمە هیم خۆی دوو ئاسن نیە کە بۆیە سێ ئاسن ئەو چیە بێتە هیمین تەمام هیمین ئەلێ بەسە دوێن لەو لای خوێن پێویستنا کەسەسێت پێتەڵێ فاتیمانێ 5 ئەمینۆ لیڤولینیک ئەسید بۆی ئەنزیمێکەوە ئەلا دیهایدرۆتەیس ئەمە سینتیسەیس ئەمان دیهایدرۆتەیس چی دەکات دوو ئەمینۆ لیڤولینیک ئەسید بێنە ئەوەتە با بڵێین ئەمە یەک ئەمە شیان دوو چی دەکات یەکیان پێ بگرم ئەلێرە یەک ئەگرن کە یەکیان گرەبێتە چی پۆرفرۆ بیلینۆجین تەمام هەنگاوی دووەم ئەلا دیهایدرۆتەیس ئەنزیمەکەیە دو امینو لیوونیک اسید بینم دو دانم یک اکنه نبیت اسید پارفرو من بیلیونوجین
ئەزان پەرفۆ ئەم ئەنزیمە لەلاەن کێوە ئینێبشنەکرێت لەلاەن لیدۆ. لید مەبەستی چیە؟ مەبەستی مێتاڵەکانە با بێن هێوی مێتاڵەکان، یعنی ئاسن و سنەڵ بەکوری چۆن بەس ئاسن و مەگنیسیۆمە مەنگەنیس و ئەمانە ئیتر هەروە کۆپەر، ئەمانە مس، ئەمانە هەمی چیەکەن ئینێبشنەکەن. فەسامە چیمە دەستکەوت؟ پۆرفۆ بیلینۆژین. پۆرفۆ بیلینۆژین بۆی ئەنزیمی کۆکەنەی چیە؟ پی بی جی، خۆی هەرە ناوکی دیارە پی بی جی دی ئەمینەیس کەواتە ئەمینی لێسەی هەروە چی چوار دانەی ئاوها بێنە، چوار دانەی ئاوها، یعنی چەند دانەی ئاوها؟ هەشت دانە. ئێمە وتمان دوو ئەمینۆ لیڤنێک مێنە بێتە چی؟ پۆرفۆ بیلینۆژین. وەسە چوار پۆرفۆ بیلینۆژین مێنە بۆچی؟ پێبێنین هایدرۆکسی مەتیل بیلین بیلین تمام. فأما هيدروكسي مثيل بيلينة سن بروفروبيلونجينة سوار أي سن أمينو ليفورنيكا سيدا هشت. فهيتر اشتاك واضحة ديارم. فاساتي ما بيكينا هيدروكسي مثيل بيلين طبعا برسير ما نمني المكان ما ناوي أمينيكي أنيميكي بيني وأظاني ريكتي أغاد لما نتشونا و تارني يعني أبي بشي لبري كيد خطان زان هزار هنگا أو لبرناك ريكر وانا بيت بۆ خۆم لەبەرم کردێش کەیفۆتەن. فاسە چیمانێ؟ هەوە گوتم هایدرۆکسی مەتی بیلین. ئەزانم هایدرۆکسی مەتی بیلینە چییەکە؟ لێرە خۆی ئەم سوورانە دانەخراوبنە بێ سایکڵەکە داخین. فەچیەکەن ئەلێرە یەکەگرنەمانم ئەم سایکلەکان لێرە یەکەگرن تەمام. بۆی ئەنزیمێکەوە یو پی جی سێ سینتیزیس ئەبێتە چی؟ ئەبێتە یوریۆ پۆرفۆرنۆژین، یوریو پۆرفۆرنۆژینی سێ هەر بەناو ئەنزیمەکەوە کە هێشتوو لێبێتەوە کەو کاتە چی بێ ئەسامانە داخران ئەوانی وتن داخران بەس ئەمەیان ئەمینی کە مەشین ئەسەر داخرێت. و هەروەها لەگەڵ داخستنی ئەمەیان پێویستە چی بکەین؟ ئەم هینانەی کە درێژان ئەگەر سیری کەی سێکە ئەمە شێوەی کۆتای هیموگلۆبین نیە، یعنی هیم عەفو هیم بەتەنیا ئەگەر سیریکی ئەلێرە هینێکمانێ با بڵێن لە خوارەوەی دوو چینمان هەیە، دوو زنجیرمانێ درێژە بوو، بەڵام ئەلێرە نیمانەمانە، ئەلێرەمانە هیچی نیمانە بەس دوو دانەی خوارومانێ. فەستە ئێمە دین ئەگەر سێ لێرەکە ها ئەمە زنجیرە زیادەیە کەواتە ئەمە لێرە زنجیرێتر زیادەم، ئەلێرە زنجیرێتر زیادەیەم، ئەمە زیادەیە، ئەمە بێتۆ زیادەیەم، ئەمانە زیادن. بەس ئەم دوانە نەبێ، ئەم دوانە ئەبێ ببینەوە. فێمە دین چیەکەین؟ جار ئەمانەش لادین. ف یەکەم خۆتۆ چیەکەین؟ چوار دانەیان لادین کە ئەمانن، ئەمانە بچکەکان لادین تەمام. ئەو بچکانە بەس ئەم زەردانەیان بابرین گەورەکان ئەمێننەوە بۆی چەنزیمێکەوە بۆ یو پی جی تری دی کاربۆکسیلیز. ئێمە کاربۆن لادین، ئەمانە هەمووی بابرین، ئەمانە هەمووی کاربۆن کاربۆنەکان لادین. یو پی جی تری دی کاربۆکسیلیز چوار سی ئۆ تو لادین بابرین چوار دانەوەتەم عادەدیان ئەبێتە چی؟ ئاوهای لێ دێم ئەگەر سیرەکەی ئەمانە هەمووی دەمان. ئەوی ماوەتەوە ئەستا چی؟ ئەم دوانەیە، ئەم دوانە ماوەتەوە. فەدین بۆی سا ئەم خۆی ئەمە تەوان پێکاتەکە چی؟ ئەگەر ئەمانە نەمان بچکەکان کۆپرۆ پۆرفۆرنۆژین سێ، کۆپرۆ پۆرفۆرنۆژینی سێ دین چیەکەین؟ سی پی جی هەل ناوکەی خۆی سی پی جی ئۆکسیدەیز ئەمزارێن خۆی هەر بێبلێ دی کاربۆکسیلیز بێر ئۆکسیدەیز دوو سی ئۆ تو لادین کە دوو سی تۆ کامن ئەمە ئەمن ئەم دوانەش لادین تەمام. ئەو دوانەشمان لادە پێکاتە ئەومان بۆ دروستە بێت ناوی چیە؟ پرۆتۆ پۆرفۆرنۆژین. پرۆتۆ یعنی بابین پێش پرۆتۆ پۆرفۆرنۆژین خۆی ئەمە پرۆتۆ پۆرفۆرنۆژینی ئەمە پرۆتۆ پۆرفۆرنۆژینە. ئەسا چیمان کرد؟ بابین ئەوانە زیادەکار من هەمووی لادەم. ئەوی ماوە تۆ دین چیەکەین؟ ئەگەر سیرەکەی ئەلێرە ئەم هینانەمانێ با بڵێن دەبڵ بۆنانە ئەمێ و دەبڵ بۆنانە زیادکەین هەروە چیش لێرە با بڵێن هەمووی ئێن ئێچە تەمام. ئەو ئێچان هایدرۆژینیان لادین بۆ چونکە ئێستا پاشا دێ ئاسن دێت لە ناوەڕاستەوەستێ. پرۆتۆ پۆرفۆرنۆژین نۆمانێ تەبان پرۆتۆ پۆرفۆرنۆژین نۆ دێ چیەکەین ئێستا لە مانگاو بۆی ئەنزیمێکۆ پی پی جی ئۆکسیدەیزەوە شەش هایدرۆژین کەمەکەینەوە چیەکەین؟ دەبڵ بۆن دروستەکەین، دەبڵ بۆن، دەبڵ بۆمان دروستەکە تەمام. دەبڵ بۆمان دروستکە و هەروە چی دو هایدرۆژینیشمان لێرە لێرە و لێرە ئەبێ بۆیە چی؟ پرۆتۆ پۆرفۆرنۆژین نۆ. ئەسا پرۆتۆ پۆرفۆرنۆژین نۆمان دەستکەوت
بۆی ئەنزیمە کۆ تەمەنە مە خۆی هەر لە خۆی ڕووداست پۆنتژلیە بەزیتر ئەم ئەنزیمە ناویچە فیرۆ فیری عین باڵی هاسن فیرۆ کلێتەیس ئەم کلاتەیس ئەم هینەمانی ئەنزیمە کە ئاینە لەنێ چیەوە لەلای مێتاڵەکانەوە هێڤی مێتاڵ ئاسن و کۆپەرۆمانە ئینیمش نەکرێت ئەم هینە چیە کە ئەم ئەنزیمە بەس ئەوەندە ئاسن دێنێت و هەروە دوای هیدرۆژین لێ دەرەسێت ئەمان ئاسن دێنێ ئەلێ لەدایانە دوای هیدرۆژینەکە کە دەرەسێ لە کوێر ئەمانن ئەم دوانەم ئەم لێرە لامان برد ئەو ئێرە ئێرە بەس ئەم دوانەمەوە ئەم دوانەش لادەین ئاسن دێ دانیشە کە ئاسن دانیش بۆیە چی هیمی بی هیمی جۆری بی ئەو ئاسن هیمۆگلۆبینمان دروست کرد فەمەش خەتوەکانی تر بۆ خۆتان گەستێیکن دروستکی هیمی سەکسنێڵ و گلایسینیەکە گرن و ئیترمانە پێک دێن و شتان و شتانە و هەمی دووبارێ فاسدین قسەکانی دکتۆرەکە بە شێوەیەکی سەریە حالەتی فۆرمەیشن ئۆف دێلتا ئەمینۆلیڤونێنیک ئەسید یان هەر ئەمینۆلیڤونێنیک ئەسید ئەماشتا ئالە چۆن دروستیەکەن All the carbon and nitrogen atoms of the porphyrin molecule are provided by two simple building blocks. Alay hamu carbon and nitrogen kani porphyrin liquid in the glycine succinyl coenzyme. Tana odwan O2 simple building. Kamano nsijon amino acid ocean lacetic acid cycle bakarin. Anzalay sire glycine succinyl coenzyme chim condense ban yekagin to form ala in a reaction catalyzed by ala synthesis. ئەلێ هەردووکەن یەکەگرن ئالا پێکدێنن بۆی چ ئەنزیمێکەوە یان چ کەتەلەزیانەکە ئالا سینتێزیس ناوەکی دێرم ئەنزاڵی سێلێ وێن پۆرفرین پرۆدەکشن ئێکسید دات ئەڤابلیتی ئۆف گلۆبین ئەڵێ سێلێ ئەگەر هاتوو پۆرفرین زۆر زۆر بوو یعنی لەو زۆرتر بوو کە گلۆبین ئێمە خۆمان نازانین بۆ نە سەد گلۆبینمان هەبێ ئەبێ سەد هیمیشمان هەبێ بۆ یەک بگرن هیمۆگلۆبینمان پێبێ ئەباش ئەگەر هاتوو ئێمە 400 بابلین 400 هیممان هەبوو بە سەد گلۆبینمان هەبوو فەوسێ سەدە زیادێ مەسیریان چی لێدێ ئەو زیادەکە نایی بایی مستەوای گلۆبین نین فعالەتی ئەلێ هیم ئۆکۆمێتس هیمەکان کە دروستمان کرد چی بێ کۆ کرێتەوە بابلین تەراکمە بێ زۆر بێ و ئەگۆرە بۆ چی ئەگۆرە بۆ هیمین یعنی هێمن ئەگۆرە بۆ هێمن بای دە ئۆکسیدیشن ئۆف یعنی بۆی ئۆکساندنی چیەوە ئێف ئی دو ئاسنی دوو ئەبێتە چی ئاسنی سیە فەمەر چییە کەم ئاسنی سیە هیمین دیکریز دە ئەکتیڤیتی ئۆف هیپاتیک ئالا سینتیسیس ئەلێ هیمینەکەم چییەکە ئەکتیڤیتی ئەمان زیمە لە هیپاتیک کەمەکاتەوە بای کۆزین دیکریز ئەلێ بۆ هیچیەوە بۆی ئەوەی کە ئینهیبیشنێ بۆ ئێم ئاڕ ئێنێ ئەلێ ئەو ئەنزیمە دروست مەکە بەسە ئەو هیمینە یەکەم دانێتە ئەو دوانی تر هاتووکی چیە لیدە تەنها هیمین هەنگاوی یەکەمە ئەو دوانی تر هینە لید سەوش ئەوتە ئەمینۆلیڤونێنیک ئەسید دوو دانەمانێ دوو دانەم کە قەدیەکەوە چی پێک دێنن پۆرفیرۆبیلینۆجین کە دوو دانەی ئەلفا ئەمینۆلیڤونێنیک ئەسیدە ئەمانش چوار دانە کۆکە و کەس ئەوتا لێر پێشان دەدا چوار دانەی پۆرفیرۆبیلینۆجین بێنە ئەمێدە چی ئەبێتە ئەنجاتر ئەمە هایدرۆکسی مەتیل بیلینە ئەمەش لێ ئەبێتە چی یوروبۆر پۆرفیرۆبیلینۆجینی سیە مۆر حادسە دێن سەسی دوم دانێ دروستکردنی پۆرفیرۆبیلینۆجین ئەلێ چی کۆندنسەیشنی ئەو دوو مۆلیکڵی ئەلا پێکەوە بابین ئەمینۆلیڤونێنیک ئەسیدی بێنە ئەمینۆلیڤونێنیک ئەسیدی تر بێنە ئەبێتە چی پۆرفیرۆبیلینۆجین تەمام بۆی چ ئەنزیمێکەوە ئەلا دیهایدرۆتەیس is extremely sensitive to inhibition by heavy metal ion sensitive by me hassas al t inhibition heavy metal ions ma bas t lead am asna kan maadna kan zara si al inhibition is in a part responsible for elevation in ala and anemia seen in lead poisoning ala gra tu ba min tu shi sam sa yani zahr زەهراوی لید بووی این معادنەکان معادنەکان زۆر زۆر بوو بێتە چی چونکە معادنەکان ناڵێ هیم دروستکەی کە هیمش دروستکەی هیمۆگلۆبین کەمی بێتەوە فتوشی ئەنیمیا بیت سێم چیمان هەیە فۆرمێشنی یورۆ پۆرفیرۆبیلینۆجینمان هەیە کۆندیشنی چوار ئەمجاران چی یورۆ پۆرفیرۆبیلینۆجین لە ئەنجامی چی دروست هەبێت چوار دانەی پۆرفیرۆبیلینۆجین پرۆدەکت دە لینەر تێتراپایۆر پرۆدیوس زالێ چی دروستەکە لینەر تێتراهایدرۆ پایۆر یان ئەوتا هایدرۆکسی مەتی بیلین زە دوێ ئەلێ چی ئەلێ ئەم هایدرۆکسی مەتی بیلینە
تنها اون ازومر بیت و انسایکلیزیت و رکه خرید کره خرید بیت ازی یورو پورفیرینوجینی سی خو یورو پورفیرینوجین بو بیت یورو پورفیرینوجینی سی این بوی امانزیم عفو یورو پورفیرینوجینی 3 سینتیزیز to produce the cyclic tetra pyrrole uro porphyrinogenesia بهوی امانزیمو که هر ناوکی خویتی UPG یعنی تا یورو پورفرینوجینیسی سینتیدیز چی ما بودرست که سایکل اکی تیترا پایرول ما بودرست که یعنی چه پایرول یعنی مرین چه پایرول تیترا یعنی چه هر چی نویسی هم یورو پورفرینوجین آتا یورو پورفرینوجین در چی درست بود خوی چهار پورفرینوجین بود یکی انگر بود هیدروکسی مثل بیلین اما شما از ایزومری به وانه گوران کاری که پیتر مانم بونه بودم اما نه لاده این ایتر هم اکنه بندی دوانی و مانم فس از این چی اکن درست کنی پروتوپورفیرینوجین پروتوپورفیرینوجین حالا از این سایکل که سایکلی یورو پورفیرینوجین ایسی هم دی کربوسلیشنی بسرده تمام کربون اکن لاده این دی آویس چی اسیتیل گروپ لاسیتیل گروپ اکن این کربون اکن لاده این که پشانتانم ده من برسم کردم این رسم دانه بود نال ازی جوریتین کپرو پورفرینوجینی سی چی پیکنه اگر دیکربوسلیشنی کنو او کربران لدین کپرو پورفرینوجینی سی نبودم کپرو پورفرینوجینی سی چی من که تنها هنی امینه نمالدم زیادانم هم بچک زیادانم مالدم نال ازی دیز ریاشن ها کورین ده سیتوز آل دیم ریاشن ها خوی لیرو اتید لچود رو دامن همی لینن سیتوز خونتا من بز یک کمان گوله میتوکندریا بو لساتوسول رو ده کاپروپورفینوجینی سیم انترز ده میتوکندریا دوالیتی ام کاپروپورفینوجینی سیم اسیتی از نو میتوکندریا که چوی نو میتوکندریا تو پروپیونیت سایت چین آر دی کاربوکسیلیتید از اوت بنا دو سایت چینی تر که نویتی پروپیونیت سایت چین او دو کاربون برزی او تا رسمت کردوما دو زرده که نمانا هم دو زرده ماهان لیره لسر و دو زرده شد لنا بینه هم کجین که نهان چیه پروپیون سایت چین سایت چین دی کاربوکس لید ده بیت برنوی کاربوکس لید نیسته این بیت ها چی وینیل گروپ اوی ماهاتو پیرین وینیل گروپ اما اوی ببلی لحینه که ماهاتو وینیل گروپی پیرین این برزه کم زور کم دوانه سی اش یو دبل بون سی اش دو on the green vinyl group generating protoporphyrinogene no cpk in the protoporphyrinogene no which is oxidized to protoporphyrinino kadu amashan oxani basari boy betasi protoporphyrinino fasatin him drusakin himalesium on the asnake asnik benam bikanosi protoporphyrinino amitasi beta tau him around the الی اسپوتنجلی رو داره با بریم بیانسیم بازم داره بالام رایت کی با میر رجکی لعنت کیو بید فیرو کیلاتیس آن انزیم دات لایک علی دیاجوتیس علی امانزیم همان شوی علی دیاجوتیس لعنت کیو اینیفش نکرد لعنت لیدو لعنت از معاد نکنه فاز درس کنیم همان طاقه روندیم سه چی مانه پرفریز مانیم پرفریز یعنی آواتم سه کم ام ایم اما هنگاو کنی درست کنی حتی هیم اندرس که سه کم پیشی بسن انزیمه کم نگه چل انزیمه هزار انزیم وایم فا هر انزیمه که نقص بی بونم انزیمه نقص بی لبرن بریا خوی هیز همی پیرین پرفریز تمام وانزایت نوی اکس لینکیت آو فا اگر اون زیمانت کمی پی نو نخوش کنی چی پرفریز تمام پرفریز زیر سی پورفیریز آر ریر زود دگمنم که یک کلم هینانت نقص بید و زیر تیرلی انهریتید یعنو تا کما کواره دیفکت این هیم سینتیزیز کارکات هست چی دیفکت اکلاس هستی درست کردی هیم ریزولتین این ده اکلومیشن ان انکریزی اکسکریشن او پورفیرینز او پورفیرین پریکورسس علی کارکات هست چی یعنی اما شبه تا هوی چی خویز کارکات سر هیم دیفکت که کمیکاتو اما جبهه هوی زوربونی یا تراکمی سی پورفیرین پورفیرین بابین امانه پورفیرین و یا اوتا سی بابین پریکورسکانی پورفیرین یعنی اوانی تی نازن سپیلن اوانی مشتقاتکانی
فهر يك تو اگر يك الا منزيمه نسسيكم اما انزيمات ايشينك بيرنسي خوي نخوشك بار فريز تمام بار فريز اما انزيمات ايشينك طاويت اللي راه ما نيسي درسنا اما تشي بي تراكم بيت وانا حصلتين هم ياها اما انزيمات نقصبو اما تراكم بيت هيم درسنا اكيد فاما هم يك هرتسك عمل اما انزيمات سقلو بيرنسي بار فريز نظر اي بار فريز ار بريكورسرز اوف هيم الی پرفرین عفو پرفرین تیم ببینی مشتقه کلی هیم a part of hemoglobin molecule الی بشه کلی هیموگلوبین خود این هیموگلوبین راست میگی دیره بازم وقتم هیموگلوبین لطی پیکاتو لگلوبین ام پروتینه گرینیه لگل تی هیم هیم اکش لناخی تی اس نیه لناخ راست کی ایرون ایرونه فباز ما که هیمیز پرودی زالی تی heme is produced in a multi-step process. In the past, we have talked about hemoglobin. يعني heme, چون در سبب ل یک step نیست، چند step هم. و هر step یکش انزیمی که. ف defect لام انزیمانم need a various step of heme synthesis. کارکرد سرتی، کارکرد سر دوسکنی heme وشتن او که مجبور به توجهی. یعنی نیان بسی نسره. distinct clinical syndromes known as porphyries. پرفریز فایتر باز دوباره کنده پرفریز کمونی انزیم کنم. ابت هویتی ابت امشان گرینه اکلوماتیتی پرفرینو پریکورس کنی. پرفریز آر آفن کلاسفاید از اکیوت آر کوتینیس. پرفریز لی دو جمله یعنی اوتا کوتینیس که لام پیستا امروز میکنی پیستا ولی کنم شنا یعنی اوتا کارگزاری میشکت کام میشکت. فرسته او تاما کرد هیموگلوبین هیم چون درسته گیسته در این سرسی کریاتین چون درسته گیسته زور زور آسان یک سلایده که تاما کریاتین الی بایوسینتیز او کریاتین ان کریاتینین کریاتین کانسیتیوز اباوت او پیمپینز لسطه مسلوات یعنی اگر تو بو انه عزله که چن گرام بو صد گرام بو فا او پیمپینز گرامی چیا کریاتین ها کریاتین وکو طاقه گی زور زور باش خاطن زمان جیم زور زور خون بو طاقه گی زور زور باش بکاری اندرید يعني بو أصله كان طبعاً. it is synthesized from three amino acids. نما إنجرينجا وصالات الزورات وتو وغير شيء بتو. على كرياتين لتن أمينو سي بيكاتو. زيت تشار اختيارات عندنا ده. فاختيار ساقات يا جلايسين. أرجيني ميثيونين. فأنت اللي أرجيني كابو غور يعني هرسة كم غور يعني هو. فبزان لجلايسين أرجيني ميثيونين. سا خوش زاني. شون بوسيلم سيندر سيفن فايتر ديارم. فاستیا هنگا وکانی درست کنی سه چهار هنگا تقریبا هنگا بیا کمی چیه کن فر استپ تیا گوانیدو اسیتیک اسید درست کن ایش چون الی یک کم ریاکشن امیداینو گروپ منه ل آرژینین اگر سه سه کن ما بابیم آرژینین اما چی امیداینو گروپ یعنی چی دای این بابیم دو امینو اتوای حالا بری کی امیداینو گروپ اکی آرژینین ورگرین تمام اگوازینو بکی دینه که گلایسین تمام گلیسین خود زنی که کربوکسیلیک و کملک نیتروژین و یک ایچ هم فسا او امانیدون گروپ یدینه تمام تو فرم گوانیدو اسیدیک اسید فا گوانیدو اسیدیک اسید لی چی پیگ دید امانیدینو گروپا که ارژنین ادریتا که ادریتا گلیسین چی پیگ دینه گوانیدو اسیدیک اسید و لیلین که و لیلین سن زیمه که کتالایزه بید امینو ترانسفیریز خوی امینو گوازینو فایتر نو اکی دیاره بس لزیده بلی امیدو امینو سا حالم کرد امایدو ترانسفیریز it is seen in mitochondria of kidney and pancreas but not in liver فایتر اما گرینگه ایتر شتاق قرره بینتو لیور هنیم تنها لیمیتوکوندری که لکیدنی و پانکریاس ایتر فاگلوی بیتر بلی سایتوسولی کیدنی و پانکریاس اوش حاله دوم هنگا چی درست کن کریاتین درست کن سه گوانی دو استیک اسید ما درست کرد چون اینکه کریاتین گوانی دو استیک اسید بینم چی یکی مثیل یکی بده تمام اما مثیل لکیو دینی کاکسام معنی لیره کاکسام نماود اون ده دلی باشه مثیل یعنی چه بینه مثیل یکی داته اس ادینوسین میثیونین معنی مثیل که داته چیه داته گوانی دو استیک اسید گوانی دو استیک اسید رکا بیده چیه بیده کریاتین انزالی سی بای اسیتوپلازمی مثیل ترانسفریز اما این چی بود امایدو ترانسفریز چون که امایدو منه گوازه اما شن مثیل ترانسفریز چون که مثیل گوازه نو لسیتو پلازمی که امایدو کنجو تو فرم کریاتین چون با چی کریاتین درسه این this methylation reaction takes place in the liver اما این لیور اما این لکیدنی و پنکریاس هم نمگوانی دو سیگه سید فا اما این لیور بود
هنگامی سیم چیه کریاتین فوسفیت درست کن کریاتین فوسفیت یعنی چی پیه کی پیه تا پیه بکه قدی تا باز نه آنزیم که بزنه چیه کریاتین کاینیز علیه سی کریاتین ایز فوسفریتید فوسفات ای فوسفینی فوسفات اگه نقل کریاتین کن تو کریاتین فوسفیت بای کریاتین فوسفیت درست بین لنه چی آنزیم که کریاتین کاینیز سی کی which is present in the muscle لکوی هم کریاتین کاینیزی لماصله هم و هر وقت میشک و لیور. The reaction needs hydrolysis of ATP. ریاکشن که پیشی بسیار پیش از ATP حل باشه اینو هیدرولیزینگ. این فرق کردی باشه و فسفات لکه دیگه اگر ATP نمی. ATP کینه دای فسفات. ما هنگامی چوارم کریاتینین. کریاتینین چند روزه کن. الی کریات خویم هم ویس پرودکتم. کریاتین فسفات. کریاتین فسفات منیه. may be converted al lawam khola be creatine phosphate do sa chay babna yani ota beto creatine sa shalom mo kar ki botiam yani jo ota beto ti beto creatine nu fredin chuka bu zaman zo zorum fater har sa blam yani bisa se creatine phosphate bo durse ki chuka phosphate pi phosphate ka bu zaman bo olagri ema babin zare pisma bo zniam ba ma baskam ja The resting muscle, kate katu istirahatet kirdiwam, his piece bauzaniyam, axis ATP, ATP zor zora u har khatuite iz nazulito, ama ATP zora bo fredinine derulaj, tsekin inguazino eline kreatin, kreatin bo ma halgre, kreatin bashoy kreatin fosfate halegret, u akir ADP durusebe, chunka ATP fosfate ekman da kreatin, tamam, halegret tskate piece be, unzale this act as an energy reserve, الی وکو بالیم ورگری کی فسفات ایشکا انرژی سکات پیس بو داتو that can be used to create more ATP که با کاری این بودرس کی ATP زیادن when the muscle start to contract and needs energy الی کاته کتو بنا مانگه که خاطوی تو یز نزولی تو فا ATP کم بو الی صرف سر بیان فرینین درو ادینه کریاتین کریاتین بالیگریم و کاته لنا که آره با جیم یم بابلیم بود دو امتحانات آره ریاضه که جیم کی ف مثلا کان تحمل نیا که پیشیم باوزیه اوزه شن نماتو خواد نکه تمیت او خوانی خواد ATP بو خسارت کرد ف دیل کریاتین که ازنه کریاتین فسفات که اکاتو چی اکاتو کریاتین و ATP کی لیورگری تو لب مدرو کات خونم دهپت بم درو لیورگری تو با کارینین بالام نهالی سی کریاتین فسفات ترانسفرز ایت فسفات باک تو ATP الی کریاتین فسفات که خوی اداتو ADP دای فسفات بوی بیتو چی ATP ترای فسفات امش بکر این بو چی با مسلقان تو فرم ATP ان کریاتین this is called زیتر من پیلن چی لوهمنس ریاکشن یا سیک لوهمنس ریاکشن که کریاتین اکین کریاتین فسفات کریاتین فسفات شکین و کریاتین ام سور سایکل فا اما چیه اما کاتی اگر وزد پیشه باشه اگر کریاتین فوسفیت تا بو وزد پیش نبو یعنی دوی مانگا که امتحاناش تاکر هر نسی توجیم هر خوتو بوی فا چیه که این او کاتش هر پیش ما پینیه فریدین درو اکین چی کریاتینین کریاتینین فوسفیت کنورت بید با چی یعنی تو ایتس انهایدریدید هایدریدید دو بید اما چی کریاتینین اما چی کریاتین فوسفیت It is known enzymatic spontaneous reaction. Alia is enzymic pyrizniyam. Hala khoyo rodat. Kate katu uzat pyrizniyanova. Abeta ci reaksionaka roda. Creatine is excreted in urine. Creatine la kyo frede le urine frede eta dero. Bamlin la regi mizo. Creatinin. The blood level of creatine. Alia ci. Alia bamlin reaji creatine u creatinin. La khwena u le urine. Urine excretion. Bamlin. اوی اون دیگه لخونه اون دیگه در کریاتیا کانستانت جیگیره فهم دیتر بازم ما ها هاتم پیالیم و تاو بابین چونه تیگهش نکی ارژینین منیم تمام هات ارژینین چیه کت که دو نیتروژینی امایدو امایدو که داد شد گلیسین خوی ارژینین که که امایدو او دو امینو گروپی اروا دبیتا چی ارسینین ارنیثین هفو همیت ارنیثین انزیم که من نیسی گلیسین ارژینین امایدو ترانسفریز ام دوان لبر مکان بس امایدو ترانسفریز تمام فا گلیسین یک من که امایدو که ورگره بیتا چی گوانیدو اسیتیک اسید تمام که اکسام وره مثیل یک منده بای بیتا کریاتین که اکسام جده مثیل یک داتا گوانیدو اسیتیک اسید بیتا چی کریاتین باید چی انزیم یکو مثی ترانسفریز امین امایدو ترانسفریز و مثی ترانسفریز وره ATP یکی دیر و لکو مانکو کریاتین اکا بیتا چی کریاتین فوسفیت و کریاتین فوسفیتیش
اما سبونتنجلي هيز انزيميك بيونيرز على خيرا تي بكا بابين فوسفاتك كور مانغ فريد دروبيت زي كرياتينين و كرياتينين بابين ويس برودكت فريد دروم باش موكي ومش جلايسين